ڤیدیۆی ژمارە 6 لە کۆرسی فێربوونی HTML لە وێبچن. ئەم ڤیدیۆ بە نمونەی پەڕەیەک دەست پێ دەکەین کە پێشتر لەسەر بنەماکانی کۆدی کۆن یان لەسەر بنەمایەک نووسراوە کە تاگە نوێکانی HTML 5ی تێدا بەکار نەبراوە. لە هەنگاوەکانی ڤیدیۆکەدا ئەو تاگە کۆنانەی کە بەکاربراون و دەتوانین بیانگۆڕین بۆ تاگی نوێ ڕوون دەکەمەوە کە بتوانین بە هاوکاری تاگە نوێکان پەڕەکەمان باشتر پێناس بکەین، چونکە دەبێ ئەوەمان لەبیر بێت کە HTML بۆ پێناسکردنی پێکهاتەکانی پەڕەیەک بەکاردەبرێت. ئەمڕۆش کاتێک ماڵپەڕێک دادەڕێژین یان پەڕەیەک دادەڕێژین باشتر و دروستترە کە تاگی نوێی HTML بەکارببەین کە مۆدێرنترە و لە وێبگەڕەکاندا باشتر مامەڵەیان لەگەڵا دەکرێت بۆ پێناسکردنی پەڕەکان. ئەو پەڕەی کە کاری لەسەر دەکەین لە وێبگەڕدا پەڕەیەکی سادەیە، لە سەرەوە چەند بەستەرێک هەیە، واتە گروپێک بەستەر هەیە کە بە منیوێک دەکرێت ناو ببرێت یان navigation ێک، لە خوارەوەیش هەمان بەش پێ دووبارە کراوەتەوە. لە لای ڕاستەوە بەشێکمان هەیە کە سەردێڕێکی تایبەت بە خۆی هەیە و هەندێک دەقی لێ نووسراوە. لە خوارەوەی ئەو بەشەش دێڕێکمان هەیە کە لە نێو div ێکی خۆی دانراوە. لە بەشی چەپیشەوە بەشێکی ترمان هەیە کە لە نێو div ێکدا دانراوە و هەروەها کۆمەڵێک دەقی لە خۆ گرتووە. ئەگەر سەیری کۆدەکانی بکەین دەبینین بە div ێکی سەرەکی دەستمان پێ کردووە. ئەو div ە سەرەکیە لە سەرەوە بەشی بەستەرەکانی بەشی سەرەوەی لە خۆ گرتووە و دواتریش لە لای ڕاستەوە div ێکی لە خۆ گرتووە کە بە کلاسی ڕاست پێناس کراوە بۆ ئەوەی لە دەستی ڕاستە دەربکەوێت. لە بەشی چەپدا div ێکی ترمان هەیە بە کلاسی چەپ کە پێناس کراوە لە بەشی چەپی پەڕەکەوە دەر. لە خوارەوەیش div ێکمان هەیە بە کلاسی footer بۆ ئەوەی بەستەرەکانی خوارەوەی پەڕەکە لە خۆ بگرێت. لە سەرەوەی پەڕەکەوە دەست پێ دەکەین بۆی ببینین کە دەتوانین گۆڕانکاری بەسەر چیدا بێنین. لە HTML 5دا تاگێکی نوێمان نییە کە بتوانین بەکاری ببەین بۆ ئەوەی تاگێکی سەرەکی پێناس بکات یان جێگری ئەم div ە سەرەکیە بێت، جاوە لێ دەگەڕێن، بەڵام تاگێکی نوێمان هەیە بە ناوی nav کە کورتکراوەی navigation ە، ئەوە دەگەیەنێت کە کۆمەڵێک بەستەر پێکەوە پێناس بکات کە ئەو بەستەرانە بریتین لە بەستەرانێک کە ڕوو دەکەنە شوێنەکانی دیکەی پەڕەیەک یان ماڵپەڕێک کە بەکارهێنەرێک دەتوانێت بە بەکاربردنی ئەو بەستەرانە بگاتە شوێنەکانی دیکەی ماڵپەڕێک. بۆ باشتر پێناسکردنی بەستەرەکانی سەرەوە لە نێو تاگی nav دایان دەنێم. کاتێک تاگی nav دەنووسین تەنیا پێویست بە نووسینی وشەی nav دەکات و بە چواردەوری ئەو بەستەرانەی سەرەوە دایدەنێین کە پێشتر نووسیومانە. کاتێک پەڕەکە پاشەکەوت کەین و چاوی لێ بکەین دەبینین لە کاتی لە شێوازی دەرکەوتنە هیچ جۆرە گۆڕانکارییەکی پێک نەهێناوە، چونکە ئەم تاگانە تەنیا کاری پێناسکردنی پەڕەکە دەکەن نەک کاری پیشاندان. پاشەوە div ێکمان هەیە بە کلاسی ڕاست، ئەم کلاسە لە سەرەوە لە بەشی style ا ئاماژەمان پێداوە کە 70 لەسەدی پانی div ی سەرەکی خۆی کە div ی main ە کە div ێکە بە کلاسی main داگیر بکات و لەلای ڕاستەوە دەربکەوێت. تاگێکی ترمان نییە کە کاری ئەو تایبەتمەندیە باشتر جێبەجێ بکە لە div، جا ئەو بەشەش وەک خۆی لێ دەگەڕێین. لە خوارەوەی ئەو تاگە بۆ سەردێڕی ئەو بەشە تاگی h ێکمان بەکار بردووە. کاتێک بەشێکمان هەیە وەکو بەشی ڕاست و سەردێڕێکی لە خۆ گرتووە، دەتوانین تاگێکی تایبەت بەکار ببەین بۆ پێناسکردنی ئەو سەردێڕە، کە دەتوانین پێناسی بکەین بە وێبگەڕ بڵێین ئەم دێڕە یان ئەو سەردێڕە بەشی سەرەوەی ئەو بەشەیە کە لێی دانراوە، ئەو کاتەش تاگی header بەکار دەبەین. کاتێک ئەو title ە یان ئەو سەردێڕە لە نێو تاگی header دادەنێن، وێبگەڕ بە گرنگییەکی تر چاوی لێ دەکات و هەروەها وەکو سەردێڕی بەشی ڕاست چاوی لێ دەکات. بە هەمان شێوەی nav ئەو تاگە کاریگەری نابێت لە شێوازی دەرکەوتنی سەردێڕەکە. div ی چەپ بە هەمان شێوەی div ی ڕاست پێویست بە گۆڕانکاری ناکات چونکە تاگی یان جێگری باشترمان نییە بۆ ئەو کارە. لە خوارەوە تاگی div مان بەکار بردووە بۆ پێناسکردنی بەشی footer یان بەشی خوارەوەی پەڕەکە. لە HTML 5 وەکو تاگی header تاگێکی نوێمان هەیە بە ناوی footer کە تایبەتە بە پێناسکردنی footer یان بەشی خوارەوەی پەڕەیەک. جا تاگی footer دەنووسین بۆ باشتر پێناسکردنی ئەو بەشە. لە هەمان کاتدا دەبینین لە خوارەوەش دووبارە هەمان بەستەرەکانی سەرەوە هەن کە بە هەمان شێوازی سەرەوە لە نێو تاگی nav دایان دەنێین. چاو لە ئەنجامی کۆتایی پەڕەکە بکەین دەبینین لە شێوازی دەرکەوتنە هیچ جۆرە گۆڕانکاریەکی بەسەرە نەهاتووە، بەڵام ئەوەی کە جێبەجێمان کردووە هەندێک تاگی کۆن یان هەندێک تاگ کە جێگری نوێتر و باشتریان هەیە گۆڕیمان بۆ تاگی نوێتر کە لە وێبگەڕەکانی کۆمپیوتەر، لە وێبگەڕەکانی سەر مۆبایل و ئامێرەکانی دیکەش باشتر پاڵپشتیان لێ دەکرێت.